پاش زیاتر لە 6 مانگ لەم ڕۆوە پشکنینەوەی کەمەندامانی سنووری ئیداریی گەرمیان دەستی پێکرد هۆکاری دواکەوتنی پشکنینی کەمەندامانەوە دەبەرە بۆ دەگەڕێتەوە کە ماوەی چەند ڕۆژێکە پشکنینی کەمەندامانی ناوچەکانی تری هەرێمی کوردستان بە کۆتە هاتووە کەمەندامانی دەبەری گەرمیان بەگرین لە حکومەت و دەڵێن بۆ هاوکارێکی زۆر کەم هەمیشە ماندوومان دەکات بەخوا نام حەفتای هەشتای بەخوا بەچی زناک ئەی چ مجبورین ئێستا من دایک و باوکم هەردووکیان بڵێن کە ڕووڵاڵن ناتوان بێن ناچار من لەگەڵیانە بێم ئێستا هەموو جارێ ئەمەیان پێی ئەکەن هەموو جارێک بۆ موچەکەمەوە هەموو جارێ یانێنن یعنی ناکرێ بە یەک جارش تەلەفۆن بۆ خەڵکی زۆر زۆرەکەن ئەم خەڵکە زۆرە ناکرێ هەموو جارێ تۆ یعنی ڕۆژانە ئەکرێتەوە تەلەفۆن بۆ 50 نەفەر 60 نەفەر بکەی 50 نەفەر بکەی باشترە لەوەی کە ئەمە هەموو جارێ بێن زۆر زۆرن بەڕاستی قەرەباڵقی زۆر زۆر دروست بووە یعنی ئەبێ لیژنە چاکتر ئەم شتە بەڕێوەبەرێ بەگوتەی بەرپرسێکی سەر بە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی حکومەتی هەرێم لە دەڤەری گەرمیان هێشتا لیژنە بۆ تەواوی جۆرەکانی خاوەن پێداویستی تایبەت دابین نەکراوە ئێمە تابیعیسی لیژنەمان هەیە لە گەرمیانە ئێستا کە خەڵکی بۆ دەنێرین و لە داهاتووە لیژنەیەکی دەروونیشمانە بێ بەڵام لە ئێستا ئەو سێ لیژنە لیژنەی نابینایە و لیژنەی جەستەییە و لیژنەیەکی ترمان هەیە لیژنەی نابیستە بۆ هەر سێ لیژنەکە ئێمە خەڵک ئامادەکەین و خاوەن پێداویستی تایبەت ئامادەکەین و نێرین لیژنەکان بەپێی ئامارێکی بەڕێوەبەرایەتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی گەرمیان زیاتر لە 7000 کەمەندام لە گەرمیاندا هەیە ئەو کەمەندامانە ماوەی 9 مانگە موچیان وەرنەگرتووە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان